کامیان هەڵبژێریت؟ تۆ نەخۆشێکت هەیە مزعفاتی هەیە، ئەو نەخۆشی ئەو دەرمانی کە ئێمە ئیدەین بە غودە لەوانەیە یەکێک لە 100,000 کەسە تووشی کێشەی جگەر کات، تووشی نەخۆشی گورچیلە بکات. ئەم نەخۆشە دوایی بۆی نییە بڵێ دکتۆر گیان ئەم حەپە و یا بە من جگەرمی وەستان. ئەڵێم کوڕم تۆ یەکێکی لە 100,000 کەس، من ناکرێ 100,000 کەس عیلاجی نێمێ لەبەر خاتری تۆ کە نازانم تۆ یان کەسێکی ترە تووشە بێ 100,000 تر بکوژم. لەبەرەوە ئەم دەرزیە ئەم حەپە side effect ێکی هەیە، ئەعرازێکی جانبی هەیە، ئەبێ بیدرێتێ لەبەرەوەی کە ژیانی سەدەها هەزار کەسی تر پارێزراو بێ. هیوادارم لێک حاڵی بین. بۆیە ئەمە زەرەرە، بەڵام ئەمەیان زەرەرێکی گەورەترە. کامیانەکەی دکتۆر جان ئەم نەخۆشە بێ عملیات کرێ بۆ لەبەرەوەی کە غودەکەی گەورەیە، هاتۆتە ژێر سنگی، گومانی سەرەتانی لێ ئەکەین، هەناسی تون کردووە، دەمەکە عیلاجە خوا ناتوانین لەوە زیاتر حەب. دکتۆری بەنجەکە ئەڵێ حەب بەنجی بەمێ ئەمرێ. حەل وەرە دڵی چاکە، سنگی چاکە، دکتۆرەکانی پسپۆڕی بۆ بنێرە، هەموو شتێکی بۆ ئامادە باش کە و احتیاطی خۆ بخە و ئینجا بە کەس و کارەکەی بڵێ بڵێ کاکە ژەن احتیمالی 10% هەیە ئەم نەخۆشە بە بەنجەکە هەڵنەسێتەوە، بەڵام غودەکەی 100% کوژێ. کامیان هەڵبژێریت؟ ئەخەفیان هەڵبژێرم. دوێنێ نەخۆشێ لە دهۆکەوە هاتبوو، سەرەتانی مەمکی هەبوو. تم کاکە بێ عملیات کرێ ئەم نەخۆشە، هەموو شتێکی ئامادە بوو. وتی کاک تۆ چی لێکەن؟ تۆ وەڵا بێ مەمکی ببڕینە. وتی کاک تۆ بە قورئان خۆی کوژێ نەخۆشەکە قسەی وا بکەیت، خۆی خنکێنێ. حەلێکی تر، حەلێکی تر غەیری عملیات. وتم لە دهۆکوانە قەبرتان هەیە؟ وتی ئارە وەڵا قەبر ئەی چۆنی؟ مەتم چم قەبرێکی بۆڕکردن بە حازر بێ. حەل چییە؟ یانە بێ مەمکەکەی ببڕیتەوە، یانە بێ قەبرەکەی بۆڵکەنی. باوە گیان کامیان هەڵبژێریت؟ ئەو نیە تا ماوە بڵێ ئای مەمکم و ئای بڕیانەوە و ئای لە سلێمانی چیان لێکردم و ئای خەڵکی سلێمانی هەروتیان. نەبابە گیان، بۆیە کە دوو زەرەر پێکەگەن کەمترینیان هەڵەبژێری بۆ ئەوەی کە تەجەنوبی گەورەترینیان بکەیت.